وتمان بڕۆ ئەو دوکانە هەندێک پێداویستمان دەویست تان بڕۆ بکڕە چوو چوە وێندرێ و نەهاتەوە هەر دەزانام لە چوومە پزیش دادی لە وێندرێ دیتمانە کە چوومە سەعادیسەکە سارەکە مش عادیسەکە تەواو بوو ینی هەموو شتێک ڕوویدا بوو. ئەمشەو لە ڕووداوێکی هاتوچۆدا سێ کەس لەو شوێنەی کە منی لێ وەستاوم گیانیان لەدەستدا. ڕووداوەکە چۆن بوو؟ ئۆتۆمبێلێکی جۆری ڤۆڵکسواگن لە شەقامی ئەو بەرەوە کە بەرەو ئاراستەی کەرکووک دەڕواتن بە خێرایەکی زۆر هاتووە خۆی کێشاوە بە دواوەی تانکەرێک، تانکەرێکی گواستنەوەی نەوت و گازوانە کە خۆی کێشاوە بۆ دواوەی تانکەرەکە ڕاستەوخۆ هاتۆتە سایدی ئەم بەرەوە و کەوتووە بە کیایەکی دووتەنی. کە کەوتووە بە کیایەکی دووتەنی لە ئەنجامدا ڕاستەوخۆ تانکی بەنزینی ئۆتۆمبیلە جیتاکە تەقیوە کە تانکیەکەی تەقیوە بووتە هۆی دروستبوونی ئاگر و و هەروەها شۆفێری جیتاکە یاخود ڤۆڵکسواگەنەکە و هەروەها شۆفێری کیایە دووتەنیەکە و هەروەها لەگەڵ دانەیەکی تر لە کەسەکان گیانیان لەدەستداوە. وتەبێژی بەرگری شارستانیانی ئەو زانیاریانەی بۆ 964 پشتڕاست کردەوە کە گوتی ئێمە سێ تەرممان دەرهێناوە هیچ ژمارەیەکی کە تا ئێستا یانی فەرمی نییە کە ژمارەی تەرمەکان چەند کەسە یاخود ژمارەی ئەو کەسانی گیانیان لەدەستداوە چەند کەسە چونکە ئەم ڕووداوە لاشەکان ینی ناو ئۆتۆمبیلەکان سوتاوە دەبێت لە پزیشکی دادی بناسرێتەوە کە ئایا ئەمانە چەند کەس بوونا بەڵام تا ئێستا سێ کەسمان ناردۆتە پزیشکی داد تەرمی سێ کەسمان ناردۆتە پزیشکی داد ینی پەیوەندیم بە سەرچاوەیە کرد لە پزیشکی دادی هەولێر کە توێکاری بۆ تەرمەکان دەکرد باسی لەوە کرد کە ئەو سێ تەرمەی لەبەردەستیانە دوانیان کوردن و هەروەها ماڵیان لە گەڕەکی ژیانە کە دانەیەکیان تەمەنی 16 ساڵە و هەروەها دانەیەکیان تەمەنی 18 ساڵە و دانەکەی تریان کە سێ کەس بوونە تا ئێستا نەناسراوەتەوە یعنی تەمەنی چەندە و خەڵکی کوێیە و یاخود چێ ناسنامەکەی تا ئێستا نەناسراوەتەوە و ڕووداوەکە یعنی بەپێی قسەی وتەبێژ بەرگری شارستانی بی لە کاتژمێر 11 و 42 خولەکەوە پەیوەندیان پێوەکراوە و ڕووداوەکە لە نێوان سێ ئۆتۆمبیل بووە کیایەکی دووتەنی ئۆتۆمبیلێکی تایبەت و هەروەها تانکەرێک کە کاری گواستنەوەی نەوت و گاز و ئەو بابەتانەیە. شۆفێری تانکەری نەوتەکە لە ئێستادا دەستبەسەر کراوە، شۆفێری کیایە دووتەنیەکە و شۆفێری جیتاکە هەردووکیان گیانیان لەدەستداوە و سووتاون. چۆن بوو باسی ڕووداوەکەم بۆ دەکەی بە خۆتان خۆش بوون پێشەوە؟ سپاس دەکەم وەڵی هەرچیەک ینی ئەوەی ئەمن کە دیتم هەر دەزانم لە چوومە پزیش دادی لەوێندرە دیتم یانە کە چوومە سەعادیسەکە سارەکە مش عادیسەکە تەواو بوو ینی هەموو شتێک ڕوویدا بوو بەس نەمانزانی تاکید نەبووین کە چوینە پزیش دادی هەویەی هاوڕێکەی لێ بوو بۆ مانزانی زاریتان کە ئەمە هاوڕێی کوڕەکەی ئێوەیە و ناس بڵێ ئەمە نەمانزانی بە تەلەفۆن تاکیدمان کردەوە ئەوجا زانیمان کوڕەکەی ئێوە کاژمێر 11 لە ماڵ چووە دەر 11 بە من 11 11 و دە دەقە ئەوانە لەمار بوو گوتمان بڕۆ ئەو دوکانە هەندێک پێداویستمان دەویست تان بڕۆ بکڕە چوو چوە وێندرێ و نەهاتەوە ئەو لەوە نەچوە دەرێ بچتە بستە سواری سیارە بی یان هەر سیارەی پێ نەبوو هیچی پێ نەبوو خۆ ڕیمە پازە ساراس قوتابی بوو ینی کوڕەکە پۆلی هەشت بوو ئۆتۆمبیلەکە هی هاوڕێکەی بوو لەکنەوی بوو زە نازانم ئی خۆیتی دەرن ئی وەستایە شتی نازانم ئی خۆیتی وەستایەکەیتی نازانم ئۆتۆمبیلەکەی ئەوان تەنها ئەو دویان بوو ئەو دووە بوون بەس ئەو دووە بوون ئێستا هاوڕێکەشی ئەوانش پرسیان لە لای ماڵی خۆیان داناوە بەڵێ وەزانم لە گەڕەکی ڕۆشنبیرینەوە.